ام کاتتان باش لانا سکردوم لکردستان پیستوا هوالکان تان پیش کش دکم سرتش سر درکان هاتو چه هولیر هشداری گرینگ دادات شوفران فراکسیونی پارتی لپرلمانی کردستان یادش دک دادات سرکایتی پرلمان هنرمند هادی محمود کوچی دوایی کرد نرخی بنزین لحریم کردستان یک دخریت ملاکی خوندنی کردی ناچه دابرین راوکان دکریت سر بودجه بغدا هاتو چه هولیر شوفران اگادر دکاتاوا کوال روش یکی پنجی 2023 تای بندمندی سزادان لرگی کامرکانی چاو دیری خیرائی لسر نبستنی پشتینی دلنیایی و بکر هنانی موبایل لکاتی لخورین چالاک دکرید و هر شوفرک اوسر پرچانه بکا سزاد درید لسری هاتو چه هولیر داوال شوفران دکات که با سلامتی پابندی اصاکان بن فراکسیونی پارتی دموکراتی کردستان لپارلمانی کردستان یادداشتێک ئاراستەی سەرۆکایەتی پارلمان دەکاتو داوا دەکات پارلمانی کردستان کۆبێتەوا و بیان و بۆداخستنی هەڵبژاردن نەمێنێت فراکسیۆنی پارتی داوا لە سەرۆکایەتی پارلمان دەکات لە نزیکترین کاتدا دانیشتنی پارلمانی کردستان ئەنجام بدرێت بۆ متمانەدان بە ئەنجومەنی کۆمیسیارانی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان ئەمەش لە پێناو ئەوەی هەڵبژاردن لە کاتی خۆیدا بەڕێوە بچێت برای بیانی امر هنرمندی نصر و هادی محمود لانه خوشخانی شهر سلیمانی بجلد دل کوچی دوایی کرد. هادی محمود دایک بوی سال 1907 لگر رکی صابون کرانی شهر سلیمانی. اکتر که نصر بوی کرد و زیادر لرول کومیدیا در کوت بو. یکم در کوت نیشی کلن و خلق دار نصر لدرامای گردلول بو. لرول عرف حمتال. وزارتی سامانە سروشتەکان بڕیار دەدات نرخی بنزین لە هەموو شارەکانی هەرێمی کوردستان یەک بخرێت و نرخی هەر لیترێک بنزین بە 50 دینار دیاری دەکرێت لەوبارەی وەزارتی سامانە سروشتەکان ڕایدەگەیەنێت لە ڕۆژی دووشەمەوە نرخی بنزین لە تەواوی هەرێمی کوردستان و سەرجەم بنزینخانەکان دەکرێتە نرخێکی یەکگرتوو بە 50 دینار بە شۆفێران دەفرۆشێت و ئەو نرخی کە پێشتر بۆ تاکسی و پاسەکان هەبوو نامێنێت لجنه اداره لگل وزیری پرورده عراق بریار دادد که ملاکی خوندنی کردی لکرکوکو نوچه دابرن راوکان بکریت سر بودجه بغدا. وزیری پرورده عراق دلد ملاکی خوندنی کردی لکرکوکو نوچه دابرن راوکان دکریت سر بودجه بغدا. هر وها وزیری پرورده آماجه بوده داد گواسنوی ملاکاتی خوندنی کردی لکرکوکو نوچه دابرن راوکانی دی که بشکل بودجه وزارت سکو لگل پسند کردنی بودجه گشتی عراق روشنکانی گواسنویان بسر ملاکی حکومتی عراق تواو دکریت. لە کوردستان پرێسەوە هەواڵەکانم پێشکەش کردن هەر شاد بن.